یەکەتی ژوورەکانی بازرگانی و پیشەسازی هەرێمی کوردستان بە ئامانجی بەرەو پێشبردنی پەیوەندیە بازرگانەکانیان لە نێوان هەردوو وڵاتی هیندستان دیدارێکی بازرگانی لە نێوان بازرگانەکانی هەردوو لا بەڕێوە برد کە تێیدا 30 بازرگانی هیندستان لە بوارەکانی خۆراک و بازرگانانی هەرێم لە دیدارەکەدا بەشدار بوون. ئەمڕۆ ئەو شاندە تایبەتە بە کالای خواردەمەنی لە مانجیدا تووشاندە چی دیکە دێ بریتین لە هەموو بەرهەمەکانی ئەوی کە لە هند بەرهەم دەهێندرێ و ئەمە زۆر سوپاسیان دەکەین و بەخێراتریان دەکەین و هیوادارین کە لە زیارەتەکەیان بۆ هەرێمی کوردستان و هەولێری پایتەخت سەرکەوتوو بن. شاندەکەی هیندستان کە پێکهاتوو بوو لە سەر کونسڵی هیندستان لە عێراق و 30 گەورە بازرگانی ئەو وڵاتە جەختیان لەوە کردەوە کەوا ئەوان هەوڵ دەدەن لە داهاتوودا پەرەو بە هەوڵی ئابووری و بازرگانیەکان بدەن لە هەرێمی کوردستان و هەوڵیش دەدەن لە داهاتوودا شاندێکی تر لە بوارەکانی تەندروستی و ئاوادانکردنەوە و کارەبا سەردانی هەرێم بکەن. ئێمە وەفدێکمان هینەوە نزیکەی 25 کۆمپانیایە، هەموویان لە بواری خواردەمەنی کار دەکەن. لە پلانماندایە ئێمە لە مانگی داهاتوودا کۆمەڵی کۆمپانیای تر بێنین لە بوارە جۆرە جۆرەکان، بۆ نمونە لە بواری تەندروستی، لە بواری کارەبا، لە بواری ئاوادانکردنەوە و لە زۆر بواری تر. ڕێژەیەکی باشی نەفت دەتوانین هاوردە دەکەین و لە عێراق دەبین بۆ هیندستان، بەڵام لە هەمان کاتیشدا ئێمە هەوڵ دەدەین ئەو پەرە بەو جۆرە بازرگانیە بدەین و هەروەها لە زۆر بواری تریشەوە ئێمە شت هاوردە دەکەین، بەڵام بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئێمە لە ئێستادا دەمانەوێت بە شێوەیەکی ڕاستەوخۆ بتوانین ئەو بازرگانیە دروستکەین و پەرە بە بازرگانی بدەین لە نێوان هیندستان و کوردستان. یەکەمین شاندی بازرگانی وڵاتی هیندستان لە بواری خۆراک و پێداویستی کشتوکاڵی و سەوزەکان سەردانی هەرێمی کوردستانیان کردووە و لە نزیکەوە گفتوگۆیان لەسەر هەمانگی نێوان بازرگانانی هەرێم و وڵاتی هیندستان کرا و بڕیارەش لە مانگی داهاتوو شاندێکی تری وڵاتی هیندستان لە زۆربەی بوارەکانی وزەوەبەرهێنان لە وڵاتی هیندستان سەردانی هەرێم بکەن و پەیوەندی نێوانیان بەهێزتر بکەن لە ڕووی بازرگانیەوە.